برنامه میوانی دلیرتان پیشکش دکین برزان خوشویستان لسر داوای بشک لو هاولاتی برزانی که پیوندیان به امو کرده بو یاره باسو خواستکان او بو تا چن اولیانانی لماوی رابردودا لچن هفته رابردودا ایم برنامه من لگلا کردون بدو عدد شونکانی حکومتیان دوی املیانانیان دوی آیا او گرفتو کشانه بچو گیشتن تا چند املیانانا هولی چارسر کردنی او داوا کاریانی که هاولاتیان لبرنامه اخستیان رو لیلانم برای برایتیان و دراو وکو اوی که همو لیگا گدارن ایم بلین مانده دو بدو اوی که هاولاتیان لبرنامه قصی خویان دکن و داوا کاری و پیشنیاری خویان دخن رو ولیانی پیوندی دار بپی توانای خوی اوی که لبردستی دایا خود او گرفتانی که لیلان ام برای برایتیان و درفتی اویان هی کبتوان یا خود دسلاتی اویان هی کبتوان چارا سریب کن چارا سرکان بچو گیشت ایم بلین مانده بو که لنزیکو بدو عدد شونکانی ام بر روی برایتیانه بو ایوی بر ریزو خوشویز بخین رو و باب زنین لعینده دا ایم تا چند توانیو مانه خزمتی او هاولاتی بر ریزانه بکن کلم برنامه دا داو سرنجکانی خویان خصبر رو بس پاسی که زوره و بر ریزان حسین حمد بر روی بری گشتی کار بای اولیر که مسعود بر روی بری آوی اولیر و که قارمان که حفته پیشو داوکاری که زوره بو که لسروی که بشدار بلن برنامه لگل مانه بر پرسی مولید اهلیکان و تا کاروباری مولید اهلیکان لعنت امپریزوا سرپرستی دکره بخیرات نیکی گرم تانه که ما ملایق بخیر بین که حسین سرت دیم الله جناب من پیام خوش ایم زیادتر لپنجاه گرگلم برنامه آماده بون حالا بد هرچن در برنامه کند با سکاب و آراسته روی که گرفتی کار با رنگ حوالاتیان معلوماتی کتابیان لسره بو که کشی کار با بالای هیا و بشه کی زوری بو او گرند رای و که تجاوزات دوری کی سرچیه ل کمبونوی کاربا ل هرمی کردوسان و بتایبتیم که باسی شاری اولیر دکین بلام ترکیز دسر واق رای و که پلانی امبر روی برایتیت چیا او تیمانه تا چن اتوانن کنترولی او زیاده رویانه بکن یعن پسیارکه او بو بنتیجه او که خلق دیانو چی نم زیاده رویانه دکن بو اوی للان ایو اشکراب کری یعنی بو اما اشکران اکری که اشکرا کرن به نتیجه تا چن وسعی کاربا چاک دکا اما جی که به همان شو لسر آوی شمان پرسیاره بو در کود که بله بشه لم آواز زیاده روی پیدا کری و بشه چی خراب بکرده اندری اما شبو و سبارت به مولید اهلی کانیش که قارمان لیر حضوریه اما نیش حولاتیان تیبینیو سرن جانه بو لکات کاربا در روا کاربای وطنی در روا مولیداد وکو پیویز بشه کن نالین همویان وکو پیویز کاربا نگین ناولاتیان واتا بناوی هر جورو هر رجو ببیانویگ نبونی گازا وکو دلین یا خود اوی گرفتی مولیده و کمال اسبابی تریم لن برنامه ها را دین پرسیانان رو بر روی که قاربا نشکنو که حسین جان والام تان چی بو او آیا چه نوانی که زیاده روی هن کرد و به نتیجه ایما بدوده چونکانی ایو چی به ایما علی لماوی او چند هفته ای امه برنامه من کرد ایو تا چند بدو عدد چون تن با پرسی او حولاتیانه کرد کلیر گرفتکانی ان خسر رو بله سبارت با پرسی او حولاتی برزانی که امه لیر گفتگو من لگلی انده کردو چشو گرفتکانی خوی ان خسر رو باشه چند لوانه چشو گرفتی کاتی بون که کاتی خوی روی دابو بدو عدد چونین لوک راو ده تو این برین سرزم او چشو گرفتانه چاره سر کرن لکاتی خوی دلون مونیه چشن اوی کورانی انکاو بو که چشه بیره آو که بو کاربلو گیندنی کاربالوی به همه هنجی لگل برای برایتی آوی هولیر اوان لین خوان و تویس کبلکان دابین کردو لین تی مکانی برای برای دابش کنی کاربای هولیر سیو کبلکان لورا چه شاو پیم مویرنگ گرفته کشن سر سر و بیوچن گرفتی اشکی لو شیوی که گرفتی کاتی بون خوشبختانه تو اندره گرفته کن چاره سر بکر سبارت با بابت ایچه نبود که باسی سر پیچید کرد در پیش موشتک ایما پیناسه ایچی سر پیچی سر تورکانی کاربا حزدکم بخم رو ما بس چی لسر پیچی کار اوانی که سر پیچی دکن سر توری کاربا چجور اکن چین او کجا نبود بست کرد سر پیچی سر توری کاربا اوانه بسر پیچی کار دادنی یک لوانه او یکا کاربا را چه شاید ببی پیور هاو بشی کاربای نکتو بچه تال باواتا چی دیکا کاربای را چشای بید لو مالکی خوی لو اوتیلکی لو چشخانکی لو هر یک لو پیکاتنی که پیویستیان با کاربای هست جوری چی دیکی سرپیچی لسر تورکانی کاربا او یکا لجیر پیور و کاربای را چشای بید لو سپلید تایبت با سپلید یا خود با گیزر یا خود به هر لو هر یه چگل لپیدایوست یکانی نو لای هاو بشی کاربا لجیر پیور که او کاربای راچش پیوری هیا بلا هم لجیر پیور و کاربای راچش هیا یا خود خلکان یکم رنگا
دەستکاری پیاوەرەکە دەکەن لەوەی کارەبایەکی کەم تۆمار بکات و کرێیەکەی کەم لەسەر بۆسێ یاخود ئەوانەی کە جامی پیاوەرەکەیان دەشکێنن لەوەی دەستکاری بکەن بە هەمان شێوە ئەوانە یاخود موری پیاوەری کارەبا لەسەرەوە لە خوارەی موری لێدرایە لۆ ئەوەی کە هاوبەشی کارەبا دەستکاری نەکات هاوبەشی کارەبا هەر کاتێک دەستکاری ئەو مۆرەی کرد ئەوە بە سەرپێچی کار دادەنرێتن ئەوە جۆرەکانی سەرپێچیکردن لەسەر تۆڕەکانی کارەبا چێن ئەوانەی سەرپێچی کار دەکەن سەرپێچی دەکەن بەجۆری ئەو داتا و زانیاریانەی کە لەبەردەستی ئێمەدا هەیە لە ئەنجامی ئەو هەڵمەتانەی کە کرایتن و بەردەوام لۆ دەگیرکردنی ئەوانەی کە سەرپێچی لەسەر تۆڕەکانی کارەبا دەکەن هەموو جۆرەکانی تێدا هەیە لە هەموو جێگایەکان لە ماڵان یاخود لە پۆلی بازرگانی کشتوکاڵی پیشەسازی لە هەموو پۆلەکانی کارەبا و لە هەموو جۆرە چینێکی تێدا هەیە ئەوانەی کە سەرپێچیان کردی و وەکو خۆیان بەجۆری ڕێنماییەکان بێگومان ئەوانەی کە دەگیر دەکرێن مامەڵەیان لەگەڵدا دەکرێت مامەڵەکردنیش لەگەڵ سەرپێچی کار ئەوەیە کاتێک کە دەگیر دەکرێت یەکەم شت ئەوەیان کارەبایەکەی دەدەبڕێت و هەروەها ئەو کێبڵەی کە ڕای کێشایە لۆ پێکاتەکەی زیاد چ ماڵ بێ یاخود هەریەک لە پۆلەکانی دیکەی ینی مەسەرن ئەوەی کە جەنابەت ئیشارەتی پێدەکرد ینی ئەم حاڵەتە بوونی هەیە بەڵێ باشە تیمەکانی ئێوە ئەمانیان کەشف کردووە ینی من دەکرێت لە جەنابەت بپرسم ینی بە نەتیجە بۆ ئەوەی ئێمە ڕزگارمانن بێ لەم حاڵەتە ئێمە دەزانین ڕەنگە ئەگەر تیمەکانی ئێوە 24 سەعاتیش ئیشیان گەڕان و بەدوادا چوون بێ لەسەر ئەم پرسە بەدوای ئەو کەسانەیە بگەڕن کە ئەم جۆرە تەجاوزات ڕەنگە کۆتایی نەیە چونکە ئەم حاڵەتی نێسانیە بەڵێ واقعیان نە ڕاست کەواتە معالەجەی ئێمە وەکو زۆر جار باز دەکرێت بە پێوەری زیرەک دەکرێت بەڵێ باشە بۆ پلە ناکرێت لەوەی کە ئەم پێوەری زیرەکە شوێنی ئەم جۆرە فرتوفێڵانە وەکۆڵێ کۆتایی بم جۆرە تەجاوزاتانە بێنێ کە دەکرێت بۆ ئەمە تەسەڕوح ناکرێت لەم بەڵێ پیاوەری زیرەک پرۆژەیەکی گەورە بوو کە لە وەزارەتی کارەبا دوای دراسەتکردن و دوای ئەوەی کە گەیشتە قۆناغەکانی کۆتایی تەنها ئەوەی مابوو کە لیژنە لە وەزارەتی کارەبا و سەردانی ئەو جێگایانە بکات کە کۆمپانیایەکان کە لۆیان دەرچوو ئەو پرۆژەیە چەند کۆمپانیایەک بوون لەوەی لیژنەی وەزارەتی کارەبا بچی ببینێ بزانی تا چەند ئەو پرۆژانە لەو جێگانی کە پەیڕەو کرانە دان جێبەجێکران تا چەند سەرکەوتوو بووە بەڵام ئەو قەیرانی دارایی بەسەردەها لە کۆتایی 2014ەوە نەتواندرا ئەو لیژنەیە بچی سەردانی ئەو جێگانە بکە لۆ دڵنیا بوون لەو بابەتە لەبەرەوە پرۆژەکە تاوەکو ئێستا بە ڕاگیراوی ماوەتەوە کە ئومێد دەکەین لە ماوەیەکی نزیکدا ئەو پرۆژەیە کارا بکرێتەوە لۆ ئەوەی جێبەجێ بکرێت یاخود پرۆژەیەکی هاوشێوەی ئەوە لۆ ئەوەی کە وەکو باسم کرد کۆنتترۆلی بەکارهێنانی کارەبا بکرێت چونکە لە سێ بواری سەرەکیدا لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە کارێکی باش کرایە ئەوانیش لە بواری بەرهمێنانی کارەبا کە بە هەمانجی لەگەڵ کەرتی تایبەتدایە لە بواری گواستنەوە و دابەشکردن هەرچەندە لە هەموو بوارەکان دەڕەنگە کە موکوڕیمان تاوەکو ئێستا ماوە بەڵام بواری چوارەم ئەویش کۆنتترۆلکردنی بەکارهێنانی کارەبایە ئێمە ئەگەر بێت و وا لە هاوڵاتی نەکەین هاوڵاتی خۆمان وا ڕانێنین کە بە شێوەیەکی دروست کارەبا بەکاربێنێتن و زێدەڕۆی لە بەکارهێنانی دەنەکات ئێوە دەڵێن زێدەڕۆی کە هاوڵاتیان نابێت کارەبا زۆر بە یعنی باشە هاوڵاتی ئێوە بۆ هاوڵات بۆ بەو ئامێرەی کە خۆتان ناوی لێ دەنێن زیرەکە و کە ئەوە هاوڵاتیت بۆ کۆنتترۆڵ دەکات یعنی هاوڵاتی ئیجبار دەبێت ئەو بڕە کارەبایی کە پێویستێتی لەوە زیاتر بەکارنێنی باشە ئێوە بۆ هاوڵاتی ئەخەنە زاویەکەوە کە ئەبێ ئەو بڕیار بدەکە چۆن کارەبا بەکارێنێ بۆ ئێوە هەوڵدەن لە ڕێگەی ئەو پێوەرەوە وەکو باسم کرد مەعالەجە بۆ بدۆزنەوە هاوڵاتی گەر زۆری بەکارێنەوە پێوەرە و نەشەرم لە ئێوە دەکاونە لە خەڵکیش وەکو خۆی چۆنی بەکارێنەوە حسابی لەگەڵ ئاکرێت بۆ ئێوە ناگەنە ئەمە یعنی ئەم پارە زۆرە کێسەرف دەکرێت لە بواری کارەبادا ئێمە ساڵانە مشتوم ڕێکی زۆر لەسەرەوە دروست دەبێت کە حکوومەتی هەرێم توانای نییە کارەبای پێویست بگەێنێتە هاوڵاتی لە کاتێک هاوڵاتی ئەم گلەیانە دەکات بۆ ئێوە ئەم هەنگاوە ناگرن نەبەر مەسەن تەکالیف و کولفەکەی ئەوەندە زۆرە بەڵێ خۆی تێچۆکەی بە فعلی زۆرە لەو کاتە دەلا کە خێرانی دارایی ڕەنگە جێبەجێکردنی ئەو جۆرە پرۆژەی ڕەنگەوە ئاسان نەبیتن بەڵام ئەو بابەتی کە جەنابت باست کرد کە ئێمە لۆ داوا لە هاوڵاتی بکەین بەڵکو لۆ خۆمان ڕێکی نەخەین قسەکەی جەنابت بە ئەو بابەتە دوولایەنەیە یەکێکیان ئەوەیە کە بەکردنی حکوومەتی هەرێمی کوردستان ئەو سیستەمەدا بنێت و هەروەها پێداچوونەوە بە نرخەکانی یەکەی کارەبا بکاتن لۆ ئەوەی بە شێوازێکی وا بێ کاریگەری بێت لەسەر ئەو هاوڵاتی کە زێدەڕۆی لە بەکارهێنانی دەکات لەوەی زێدەڕۆی تێدا نەکات بەڵام لایەنی دووەمەکەش باشە هاوڵاتی ئەگەر ئامێری فێنکەرەوە بەکارنێنێ
بجدية أغا ما برسيار يعني شبك يعني أميري فين كروا بكارني يعني بله اگر اجازه بده لانی دومی وکو اماجن پیدا بابته که خو رو بکن خو نازم خو نازم وی که امتی بینی من که پیدایو سکانی مال دیاری کراوه یعنی تو علیک امانش بکار نینی یعنی بو قصیه که دلین نه اما جوره که لبیانو لشونانی تره کاربایی که زیادتر بکار اندره بو ما بستی تره بلام به نتیجه هاولاتیان وکو لطابلو که دبیندن زیادتر بله وكو با اگر بابت یکم یان تاوب کین وکو بوت لانی یکم یان که حکومت لانی حکومت کدبیت سیستم چی توکمه هبی لو کنترول کنی بکرین یعنی کاربا ایوش لرگای نرخی یکی کاربا و هر وها او شوازی پیوری ک دای دنیتن و شوازی شوابی کا سرپیچی تیدا نکرید لانی دو میان اوی که پیویست اما هاولاتیان وشیار بین لوی که او سامانه سامانه چی نشتیمانیه نه اوکو با چای و دوجمن تماشا او کاربای بکنیم بلکم اوی که سودمنده هاولاتیه تیده سودمنده اگر بیتو ایما زیاده روی لبکارین یعنی دیاب کنی و بفی روی بدین او کاربای کس لی سودمند نابی بلکو همو مالی ضررمنده بین او قصه که زناب بس کرد ایما که کاربا دری به هاولاتی به هاو بشانی کاربا بس من اونی که هاولاتی کاربا به کار نینید جا چی لو خوش گزرانی تی یا خود لو او کاری که کاری تی داده کاتی یا خود لفرمان کندن لهمو جگه کن اما دمانوی هاولاتی کاربا به شوی چی دروز به کار بینید نوکو به کاری نینید به شوی دروز ما بس من چی لون مونه جناب بس اوت کرد که لون سپلیت به کاری نه نکری لورزی هاوین ده به هاولاتی بری ولا فین کاربا کد یا خود سپلیت کد به کار مینه نخیر به کاری بینید بلان به درستی به کاری دروز به کاری این سپلیتیه. رنگ زود زار ایوش رنگ جوتن لیو بیا خود رنگ لالا کاتی دانش نکن لگر هاولاتیان دیا خود کسر دانی مال گیا خود جگای کار کردنی هاولاتیک دکه دبینی پلی گرمی سپلی تکه رنگ لسر شازو حفظ دانه درگای جورکشی یا خود درگای جگای کار کردنکشی کتوا بیا گمان او وعده کرد کمپرسوری او سپلیت به بردوامی کار بکند چون که پلی گرمی او جورا و با آسانی کات که در گایه که کرابی تو نه گات 16 و 17 یا خود لکاتی نوستنی شوانی هاولاتیان لجورا و دا رنگ زور زر من جمله هاولاتی خوی بود گویی تی سپلیت که من هنده چه که وصفی سپلیت که کردیا که در من هنده سر دیده که جورا که من دبی دو بتانی بخوام دادم مگر نه حیوم و دجوری آمده سر دبی باوش لی همینه دبی دو بتانی بخوی دادم وصفی سپلیت کاش دکا که باشه چی شکل لودا اگر لودا نیه که کاربای چی ازگار زور و فیروده داد وای کردیا که پلی گرمی او جورا حتی او کوبتا 16 و 17 کاربایش از گازوری به فیروده اولوانه او حاولاتی توشی نخوشیش بیتن رنگ هر قصر سر حکومت بکار که حکومت تاوانبار بکاتن اول لاغ لاغ چی دیکه هو کارکان دیکه بکارینانی کاربا چی لونمونا رونا کدنا وقتی که تو لجور یک داد دادنیشی پیویستی اگر به دو گلوپه پیویست نکد ده گلوپی تا دا بکار بینی یا خود لسر روی یا خود لسر دیواری مالکان یا خود چشخانکان او تیلکان زیگا گشتیکان دبینی لکاتی روش دا گلوپ ازانی که حسین اتخوا عفون که اما لیرده یک اکلوی که براسی امانه انتون سر و خطی بلین کاتک هاولاتی پیورکی لبرچاو بو بپی پیورکا بپی او کاربایی که بکاری اندری حالبت او جمعره دکیوی تا پیشچاوی چون کاربایی بکاری اندو او کاتا درک بوده که یا اوی که جنابت باسی دکی اما راز دبیتو که هاولاتی چون بتوانی کاربا بکار بینی و چون معامله لگل او امرانه بکار کل مالکی خواه هیتی بلام نکات که استا او بنادیاری دمینه تو او که جنابت باسی دکی لگل اوشا ام پیورانی استا که هیل مالان وکو خودی شرطی پی کرد. ابی برداوم لجنه یک بر رو آب داده شوم که اما تجاوزی کرد و اما لپشتی ساعت و کاربایی هنوا. براسی لکل همو امانت دبنوا و اولادش خویت زنی ایتر. اگر زور بکار بینه او پیور او پیداله که تو آمدت بکار هنوا ببی اوی گرفت با اولادی که درست بیه و سرش رو ایو درست نبی. دعای دمولای جنابت که قارمان جام مولی دکانش گرفتی چنین من به حکم او بر زنی لشان حبتی پیش رو آبازیان دکر. يعني بس باص من بس رول يوانا دكين ك زور جار هاو كاربون ابو هاولات يعني دكاتك كهرباي نشتيماني وكوبيويز دبو مولي دكان ايش خوين كردو بلام اوانش بيت يبيني وبسرنج درتشون لمبرسا يعني دلين بشيق لوانا يعني لقرشك يي خوان موليدي يد موليدي هي لكاتك ام موليدي معارضه بو اوي لكارب كي معارضه بو اوي هر اشكال له اشكال يعني كيتر روجانا ديبينين او شو او قرّك بكارة بعد منته ياخد مولدي واحد شن ساعات هيك مولدكي وكو بيويست إجناكا ودلي خلل هي قرفت هي
امانه هاین لم ولیدات شایم بو ایو بدوادات چون تان بو امانه کردو یعنی ام حالتانا بله طبعا دانانی مولدا هل بدايه هو ابو حاله الضرور ده اندره يعني كانت كش شي كهرباء به ابو يعني او كانت انك ده اندره كحسين جواني اقدر بزياتر يعني ما مش بس حولاتي بي كهرباء نبي نكرا بابلين اتو كده مولدك دادني دي مولش كش احتياط لقد دامني يعني مثلا لم قر ما قرب لم قر ما تو قرار الدعوة بالبرسيارتي أول طال قرتوها وكوسر البرشتياري مولي داليا كان كبالي لكاتك كارباين اجتماعي كان ساعات كاربان أميني أو تو باليني والدعوة أم مولي دا أهليانا شوني أو كان ساعات بكاربا يبقرنا باشا أو قرفت يجيبو دروز دبي أو مولي دي باشا وكو خوتان زور جار باسي دا كان يعني حولاتي زنبي تشي اللي بيا كاربا يدانيش بم قرمايا تشاري وكا أم مولي دي بالي أو بياني إنيرن بوستا ودو بياني دي تو ياخد أو تا تا کاتی جنادیار تا مولید کجا کرده تو؟ یعنی عوالتی چت آنی که همی که حتی لسلیمانش حتی بس بابلین دهوشش بس دهوگ محکمی وی که تنکس مولید که این هیا لونی وضعی اون لیم باشد سلیمانی که وشی می یعنی بابلین اشکند که این اون شهادی یک مولید نه لحولی شیا خلق که لونی خوانی تر مولید که مولیش امکانیت یه مولیش احتیاطی دارن رو خوی بس عوالتیش که تنها مولیش 250 کیوی نه داینا امکانیت که لونی هر آن دبی ناشکر مبرین هر یک بیبرین ناکری مولید دشونی مولید مولید دنبنی بس اما قانون که بله با هم مولد کن هر مولد کعاتل دبی هر مولد کعاتل باشه مولد کاک تو کارمان اونی که دینه پیش و دارای مولد دکن بله یعنی یه تکلیفی هنلی دکن یعنی خلق نیه مولد دانی یا خوی سب انگواز کی بله چیه ای مولد با فلان گرگ دانی خون رنگ اصلی رو پنجاه کس شصت کس کوبیت اول که کم دیده نم یعنی بو اما نکریت چوارچی وی کمالی رن مایه و کیو و کو محافظه و کو جنابت باسی کسر پرستیاری او مولد دانن یعنی بله کاک حال گرتنی بر پرسیاریتی لرده، ام خالانه لخود دکری. لکات که تو بریار دعوا کار بای ام گرکه بوچن ساعتیک پرکیت و پیوسته لجاتی مولیدیک دو مولیده بیه. ام مولید عاطل دبی مولید دوم اش بکی. اما تام بونه کردو. او نکری است هست، بس اما مولد بعد رن مایی هیا. مثلا خاله رن مایی بخوان مولد کد مولد دادنی مولد که مولد کد دادنی بدایت دبی مولدش نیه بی کد دامن دیروز شونه. او نیه. او یک خاله کان. داشت کدی کیبل کان و سرکت کان ناو کلانان. او همون رن مایی پیدا دیدن. بس که مولد دادنی بابل مولد عاطل دبی مولد لکاتیش کن لونی مولد نیوشه ناو ایش عاطل دبی. از یعنی حلی نیه، از تاری نیه. نکری بر نبی عاطل. آخر مثلاً عاطل. خب من منو تو. بس دبی احتیاطه بی. یعنی او خالکا لكاتك كهرباء نية لم قرمايا توجد لي من يجمع لديها يعني براسي وكوالي وزعك تقفل قد أخ أوش دواني بتكشيشة أوش دواني بشي هم خلق إمكانيتي واني بدون مولي دابني يعني مولي احتياطي إيه خلق عندك كدو تو أبادلين بالي زوري يعني بس أوي إمكانيتي يعني أواني كتن مولي يعني أواني مولي بكري يعني هيت يعني هم بكري دادن هم لو خوشي هم بكاري دي أماش دو دي بيه هي دو مولي دي دانا بي هي بالي هي امکانیت لوانی باشه های دوم ولی ای بو آوانه مثلا آخر کار لی نکرد تو هر هاولات خلق کشی زور است حالیا موجوده خلق کشی زور هاتیا عزیز بابل نوسای نکرد داور دانانی مولی دکه اتو نکرد خلق کدی داور مولی دکه بری نادمه یعنی اوی کدی داور دامنی امکانیت که آوانده ای برام تو اول برچه بگر اوی کدی داور دانانی مولی دکه دلکه کل بری اوی یک مولی دبم من دوم مولی دادنم سه مولی دادنم بو اول برچه نگر نبود تا از کسی وانه هاتیا مهتی هاتیا دیو داور هم کرد و یه داورش کرد بیتن نبود بابلین کابر بدایتی که دادنی چند سال امانه باش که چند سال امانه کاری مولید دکن امانی که لگر کانادا دراون 2005-2003 و بابلین خلقه هی لوکات و مولید هایش نوی باش لوکات و تاب امر دگا آوانه ایشان آویه بو لماوی ام چند سال ده مثلا آوانی که تو باش نزنی او کاریم پیس بید راو رنگ بجوری من نالم زور مستفیدن بلام زرن من دیج نبون بلان بو نكرا و ايوه بيان خنجر باري اوي بيان بلان كاكا تو ام والديت شوار صالة بيان صالة ايشكا هندي شان شان صالة كم والدكان يعني هنه قريوا بو برسياري امتان نكردو بو اما بيان يوناكنو كاكا كتو ام والدكات بيان صالة شش صالة ايشدكا اي باشا ايساي وادي اوي تو ام والدكان نيوب كيتوا نالين بكابا دو بلان نيو بكر بو نيوتان نكردو مثلا اما این سر برنامه شی نیه بابلین لبرتستان ل دوام که دیار هر سه پارسگا کوب بینیم بابلین رن مای نیه دنبنین هم لبو اشکدینی مول دکان هم لبو کوکنوی پارش یعنی اویک ل دو که بابلین یک ل نکان که مؤخره پار کوکنوی که سر دوام که دیار کوب نوی هر سه پارسگا پلوی اشکدنو سعر وانه توحید بکری یعنی یک ل رن مای که انشالله وش داخل لکردن که بزن یعنی بابلین که مول دادن دی مول احتیاط
احتياجي بپی امکان دتواند لو اضافه بکریت باش دوای دی مولایت وبزام بدو داتونه کان یو لسرو عامی مولیده کان چون او تا چون سدان یانه کان لکاته کاولات هاولاتی تیبینی هيا یو او گرکانی ک من حستم په کډو تلفون شم بو من کردو علی امه چشمانه او نازنین بچی بلین کاک مسعود گنده مولای جنابت امه من حزکم والله میو خلک بده تو کا حفتی پیشو داوان لیکردی ک بدو دات چون کی بو پرسکانیان چیت کردو او گرکانی ک کی شی او یانه بو کدا خوازیان هبو بشی کنده انو گرکی بشی سرومان اوی هه او بشی خواره او اوی نیه امانه تن علاج کرد کار لیزور سپاس دکم رنگ اما و پاش اولی تصور برنامه این پنج برنامه ما بچداری ما کرد لو برنامه میوانی جنابت رنگ زیادتر ل پنجا گرکی هولیر بچداریان تی دکم لکوی او گرکانی کتی دکم بچدار کد اما و کبری برایتی آوی هولیر رنگ هندک چی شه بو ل برنامه اما داو کتار سری بکن رنگ هندک بو نمان دزانی یعنی شیشی باش بو ل هندش ونیج رنگ خلقش و کوبلای لبرنامه ای اما یا خود لیش کنکی اما شارزانه بو تو اینی من براستی ایششی باشی لسر بکینو اتر اما هندک سود لور گرین لو رین میانه یا خود لو تیبنیانه او برزانه که بچداریان کل برنامه و امش تو اینی من لریجی او برنامه هندک او رین میکانی خومن لبوها ولاتیانی خومن ل شاری هولی روم کینوا حتما هم صالی ل سرتای همین کمالش یه شک دیتا گوره ل و کوبلای لکیشی آو امش برنامه بپی او برنامه بپی او امکاناتی امل جدست من ده او زاوی دی زانم یخد او نا زاین لرگه حولاتیانه وکبو من دی بدو ادا چونی بو دکریتن هندی شان رنگ کاری چ روجانه مثلا بیرک د شوینه شکاو تکول فی قپات بو خلل گله بیرک یا غطاسک سوتاوا کی بلک تقیوا او شتی چ روجانه یعنی بدو ادا چونی بو دکنو بر دوام چ امل سری وکوتی مکانی برای برایتی آی هولیت اوجست تیم میکانی کم بی یا خود تیمی میکار با یا کم بی به همان شی ولی پروژه کانی آی افراز که مسی پروژه آی گرنگمان هیا یعنی وکو برای بربری پشتی آی هولیره بو اوی آو بو هولاتیان بشه ویش درست و رکبیک دادیم کی تو کلمه بشه ویش رکبیک کنترل کرده هم نرگی کوالیتی که و هم نرگی وکو برای بشه او آوی ک درستی دکاتن آسانتره لیک شون کوبین تو ورنگ کاملا اندازیاره کاملا فنیک لشون داد نیز زور بر رکوبی شده تو اینی کنترلی بکی اتر له همو بدایتی همو صالح دائما خومن آماده دکم با برنامه یعنی با هم برنامه اینده از یه بچری او امکاناتی لدست مامی طبعا که امکانات لجیر لدست بو تو رنگ با آسانی زیادتر تعامل لگه دکی بلام که امکانات نبو رنگ برگ بسیستی برنامه که دست پیش شو. یعنی بون من رنگ اتول سالانی 2012 و 2013 امکانیت لجیر دستی دابو تن جور بودیک من لجیر دستی دابو بون من بودی پریبدانی پارسگا کام بو میزانی بو رنگ تن بودی چی تواری بو آوانا لهموی لخوی دکود بو اما دمانتانین بین تنده ها کیلومتر توری آو دانین تنده ها کیلومتر توری آو بگورین دمانتوانین یعنی کوگا کان من لموادی آو لا او موادنی که پیوسته کجا کن من پر مواد بکنیم تاکسازی ل پروژه کنی آی افراز بکنیم یعنی نبی خلالی که بیاری نوا. بلام بداخ و رنگ آودو صالی اتی آوها دستمان و علانه بو. بونم ل دزیاتی آی منجد د پروژه انجام دی تو رنگ دو تانی دو پروژه انجام دی. لبر آو پروژه آن که دستمان پیکر اما ل منجد ساره پیانزا رنگ هندی چتر هندی چیان تأخیر بو. هندی چیان رنگا انتظار من کرد براسی رنگا لریگای تند دزگاه خیرخوازی و اما ایشکانی خو من زیاد ذکر بلام به هر حال استعمال رنگا ل نهایتی ورزی هاینین هم بو امشم رنگ بو کار باش یعنی او مشکلانه که به شیوه چی بدیاری کرابو رنگ استاوا تمام پراند رنگا و حفتک دروجه قد مایتوا اوانی ماتوا حتما سار صدک ریتم او چشانی اوی کپیده و تری زیاد بکارینانی او ولا برانبرج ده خراب بکاریناني او هي مثلا لحالتك اوكو چون روبري بريسكا حسين مان كردوا زياد الروج لسرع او هي بلي ايوش تعقيب يوتا ان كردوا مثلا بايما بردوام روم دمان لو هولاتي انا نبي كدلين اوكو بيريز او بكار بين بلان شوني كي تريشا اوكا خراب بكار دي اندري وزياد الروج كي هذا ذكر بلي اما تان معالجه كردوا كار بلي ذكر بس رخصه شي واحد دقه شي يعني او مشكله انك اما لك بريبراتي اي هول البراسي لبدايه صال ده لبدايه هاوينك بدين بدايه صال بالنسبه لبدايه هاوينها بتابتي الدور بريمان رمضان وانا عندي شي شهاب براسي سهر وكبل من قرشي كري كارام ولا قرشي ماردين بو راستي بو سركاريز بو باغلوم نرب وبشش بن صلاه وبو لكز نزام بو ملا عمر بو عندي شي يعني براسي امانه تواني من او دت
تل ریجای ها ولاتیانی که بچداری من کدی لیر کنن که آوان پیمان راجعندن یا بتوان برنامه با تا بتی تو آنی من استاد زور به زوری تارسر بکن اما بشه گله تارسر کن نکان وکی استاد برز برز من که حسینی شارتی بده و پیرسی استاد وضع کار باش باشد دبی خو وضع کار با حتما يعني وكبل اشتكى هم متفقين نسرك كهرباء باج دبي وضعي او ما باج دبي وتبيره كان زياتر اجدا كوات فوتيو تش مستقر تر ما دبيتن وتا تكنيكيا دابشكني او كمان ايما باج دبيتن حتى ما رول سار سدكاتن هر استاج استا ايما مقارني خو ما بكين بلين بيش لك دو مان يعني زور زور فرق كردي يعني وكل بري وبراتي اي هولي الرنقه اللي بدايتي هاوين يعني لسان وقت ما نجي رمضان كبيانين ايما دسينا بري وبراتي اي هولي الرنقه بول بول خلق زور دهاتن لقركان دمينة توسر أوي بلا مس خوش بختانة يعني باش أوي أو قرفتانة ما تسار سر كده يعني أو خلكانة استنا نوا يعني تكو إيش كيش كيان تسار سر كده دينا سر أوي آلة تزاوزاتا ياخد يام باش يشتري على جرك كان ده مثلا دميني كولانك أوي دي ياخد كولانك أويني أما أو ديار دي هر زور زورك هاج مصر أو ديار دي زورة بلا يعني مثلا ليه جركا حتى وايلي هاتوا علي للريزي من لجركا دراسه كم هيتي من نيمه يعني اما حالتي كوكو لزربي زوري قرك كان او برزاني لم برنامج بجداريان كردوا اما ان باس كردوا يعني تعجبني شلون كرد بالي واي اما فعلا واي من يقدر يم واي من يقدر يم واي بخوي او شي شي كدروس دبيتون دو هي هي يا كميان يا كميان بونو من استوا كنا من قرك شي سعودي بارك وغرينما يعني بيجوا باسي تزاوز كيفكن قرك شي سعودي بارك يعني استن استن من ظلم بشي شي بارشي شهيد سامي عبد الرحمن غزراوته وناو قرش سيودو يعني هريك لبيش درك خوي لبيش مالي خوي 200 متر 250 متر 300 متر دابريوا كرديتي بحديقتي نا يا ساي اوي داتن او ذا تيلي ساندوا انواع شتيلي ساندوا حتى هندي شم شنو ما باش ما كدو رنقا ميوزات وترسا ترو او شتان شيلي ساندوا كر تورو كروزو طماطو او شتان شيلي ساندوا أمر سحسابي شيء أو أوك أو هاولتي أويدي ده سحسابي شيء حتما أجر منو زناب زيران بين أجر أمن أوم هبي زناب أو نبي ديار من بحث كم كردوا حتى بحث كم تير أو نبي تير أو نبي شبكة توري أوك برنا بيتن هادرولي شيء برنا بيتن حتى أوك بريجرك دروز كاتم ولا زناب دبي كامات حتى أمن نيجر ما أو بلو زناب ناي أما يكلا شيء شكان باش قيناك ام هاولاتي تشيه ام تشيبكا يعني اما با بجيرانك يبل زحمن بيتو باخ شكه طلقرا يعني وي شيء حكومه بيام باز او باش يك باروني بكينا او باش يك لويكا هندي كاولاتي لهمان كولان ايلو ناسي باش يدوم اويا رنغا هرتند بريوبرياتي بريوبرياتي كشتي كهرباء هر قصور يعني كدوا بون منا لو شينا انا كهرباء لباتي اوي بسعه بي استا مثلا 15 ساعات يا هند روجان بدوز بدبريتن دكاته 10 ساعات كواتا او بيري لو شوينا انا هيا لزياتي اوي بي ساعات ايش بك 10 ساعات ايش دكا 10 ساعات ايش دكا واتا نيوي برهمي اوكي برهم ديني اي بريار نبو كهرباء ام بدا بينك بل نان هم زبزانا كهرباء هم يوانيه بور من استعمل انا شاري هوليت كحسن تو تشداوا كاريكي بريبراتي او روني بكم او تيجوي كحسن دسبيك امل هوليت بينصد بير مان هي هاو كاريشي باش مان هي لغريك دي هندي چيان كهرباء برنامي هي بناو كدرن كهرباء برنامه كك ابيش دبرتن هندي چيان كهرباء متناوي هي هندي چيان بهما هنجو كو اوي كا حسين اماجي بيك لكوراني عنكا و دو كهرباء من بورا شاو بس اواني ك دو كهرباء من بورا شاو نو شاري هولي رنگ سطا بي سي بيرا كامبي لكو بيان سط چكو لهم شوينه كر دو كهرباء نيا لهم شوينه هر دو كهرباء نيا تو بتوانين هر دو كهرباء بورا چشي مثلا او شناني ك ايو گرفتي او تاني بر دوام باش كاك بله مسعود مثلا ايو حسب ويك او برياريك ايو تنسيق تانك لو قبل برياتي كهرباء او شنانيك كشي اي يعني هول تاندا بيركان يعني دو كهرباء هبي هندي شويني شرني هم شوين بكري او شنانيك غرفت يعني او شنانيك كشي يعني هذا او شنانيك غرفت يعني هي يعني اما كباسي لكن دو كهرباء رادش يشين خوش هروا يعني باساني نيا كهرباء رادش يشين لا بس بلا من البرنامج تاندا بو ام بكن لا برنامج بيبل مثلا بونو من اسل قرشي دول بس شي قرشي سيودو قال لك بونو من قرشي سركاريس اگر ایم بتوانی رنگ که حسینش زیاد لگرم بیت اگر فی دریچی مستمر لو آشی نراشن رنگ با میلیارها دیناری ده یعنی وند آسانیه که ایم دو کار با بدین لو شوی نانی که کار دو کار بای لی موجوده ایم دتوانی دو کار بای براب چشین آشی نانی کار کار بای لی موجوده یا خود محاوره دکره اگر نیزیک بی بونو من اگر کار بای مالان بی بیره که کار بای برداومیشی براب چشین و کردو منه یعنی اوی بجیره امکانیت بی
كردومانا بس معناني اللي همو هولي ريج استكار باي بردوام اللي همو شويني هبيتن لا شاري هولي مثلا نذكر امل قال مولداتي اهلي شا مثلا انا متنسق دروس كاري كاري مولداتي اهلي بون من استواد زاني خوي اوفر بزور يعني اوفرلودن يعني كارباي كبير كايش دكاتن يعني كارباي ايش كمين يبدا دو امبير دي يعني سنه امبير دي مزخكاني سربي لكانن لبر اوي استا اي اس جي جي دور بس براستي مزخاتي جوره داندرا بونو منا بلايك مين استا سي حصان يك داندرا يعني وكو بدنا سي اس بي كان بسلو كيرواتا تقريبا هر فيس اش تلوبيان زامبيري دي يعني فيس سي تلوبيان ساتو بيس تقريبا ساتو سي امبيري دي انت انا بو بقر خستني اول بقر خستني بلان بو ستارتينغ كي رانغا دو سان امبيري شي دي كوات ايما تي ما كردو ولا زياتي اوي نقطه شي باش بو ايما لا لاي خمانه ولا هندي شوين كار مولدما بودانا مولدتها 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 باش لا هندي شوين بون من استل منطقي سركاريس كتمشاب كي ككارباي بردوامي لينيا اما بفي او امكانياتي وبفي او مولداني اللي جد اسمانا تن مولديك مان هي طبعا اما جناتان بون منا ناو شاري هولير استاما 500 بيرمان هي 500 كسر مان هي لناو بشتيني سوز كحدودي خدمه جزاري بربراتي اي هولير كا بنصلاو ودارتو كزنزان وشاويس وعنكاو سيبيران وكان يخرجاري لخوي دكريتن نزدیکی 900 بیرمان هیا مستحیله تو بتانی 900 بیر لسر همو بیره چی دابنی هر وقتی کار با برا اوی دابنی اوا بلان بجوره امکانیت زانی من لچوی چی شمان هیا لچوی چی شمان هیا لچوی نانا مول دمان دانا اوا ایتر دابین کدنی گازو بدوا داسو باش. و سیانه اوش باش بسیارک اوی که اگم سبت مثلا زور جار خلق چی ایما اوی تی بینیتی علی پیوست ام باسی پلانت کرد پیوست ام بر رو برایت یعنی ایما ایتر مقوله نقشه كان لبردستا بي ام نقشه برشاوروني هبي للعين بريو براياتي كذاك لكودا قرفت ماني مثلا لكودا ايما قرفتي او ماني بدو داتون نسر او بكري لكودا ايما قرفتي كهرباء ماني زيات رو كشاني كرو برو ما عنده بيتو لك او كهرباء وخدماتي تربع عام يعني بوتا اسا ام متفرقه بدي دكري يعني همو قركان وكريك سير دكين يعني ايما واحد حسابك ان لهم اجر جرفت بي لهم قركان نخل لقرك يواي مثلا بحكم ايما لشان برنامج رابردوا باش كي زوري ان جرفت كهرباء نبو اما برسياره لكات كام كهرباء وجك دا باش ناكري كاك حسين بو مثلا بو او هندي قرك لي ايما جرفت مانيه لا او بلام هندي قرك لي ايما هر او مانيه مثلا ازبا وارم كينوا يو بو بو بلان ام بلان بو معالجه ام تشي يعني رنگا او بلان كي ايما داما نابو هر تند قيراني دا راي او امانش چي شمان هبو اگر او بلان كي ايما جي بجي ما كردو اگر نما كرد با براشي تو شي كارسات شي گورو دبين نمونه چي بسو كت بو مين مو استا ما بور مون هولرين وي من گرك چي نويا گرك شي فرمان بران گرك چي نويا گرك شي 159 گلان بشي دو موسيمي گرك چي نويا گرك شي زاگروس گرك چي نويا اوانا اما توانی من لسر او داتانی که کومن کرده توا لسر او پلانی که ده من ناوا اما ده من زانی لباکور و روشلاتی هولیر اوی جیر زوی لآستی چی زور خراب دایا زور خراب دایا اصلا او نمایا لبر او اما چی ما کرد تن هیلی چی سر چی من با اوشوینان راچشا توانی من سطان نوه تو پینزی زیادر لچشه بی اوی رزگاری هم کرد باش همو هولا خان والله خوب پرسیاری که پرکشت کردم بای پرسیاری هم يعني سان خلق واي لي هاتو كغرفتي او يعني هر هولاتيك اساي ددويني لغركان على بيريك بان بوليردن يعني براسي ايما كو جناب بس كريم اي شكل غرفت هر غوركان يعني تاكيتو بمشي وازم ما مال قال اي جير زويا دكري وكو باسم كر هر كز اسا كغرفتي دبي داول بريبرياتي دكا دلي بيريك امن بو بوليردن يعني بروجي ام بريبرياتي تشي بروجي ام حكومه تشي بو اويسل ليداني بير ليداني بير يعني وندبش بش باوي جير زوينا بس بخوما اما وكو بريبرياتي اي هولي اصلا لقال ليداني بيرنين اصلا لقال ليداني بير ليداني تسكو بير ليداني يعني شي شك ويما وكو بريبرياتي يا هولي تسكو دبي بير كلي دا دبي جوري شي بروسكي دبي حرس شي بوداني دبي جهاز شي كلوري تايبتي بوداني دبي كهرباء شي بوراب شي رنگ دواي او كهرباء بجنا كدبي كهرباء شي شي بوراب شي اگر كهرباء نه بود دبي مولد شي لودابني ك مولد لودانه دبي غازي بودابين كي ك غازي بودابين ك دبي صيانه مولد ك بي وات سريش دروس كدنك راست سره سر كدنك بس سريش دروس كدنك بلان بو مستقبلي جما ما زريري كي زور گوري بله بله لگر داما بلام استا لبر او قيرانه داراي و هروها اما وكو وكو بلين گوربونی شاری هولیت گوربونی چی زور ناعت یادیا یعنی استا وکنی منشی لود بین مو استا گرچ روشن بیری هم ما خرچی او شارینا آیا سه سال پیش لسر استا چون بو استا سونا سه بردان پیشان چون بو استا سونا هولیری نوی پیشان چون بو استا سونا یعنی زور بسریعی گوربو زور بسریعی گوربو که گرچی زور گوربونو من باغلو منارا توراق استا و نزیک مانا خود توراق استا هم من زانی گندی اکو سه ست خانی بو استرانگ 4000 خانه
سەرکاریز ئێمە وەرمان گرت لە بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری هەولێر کە هەست کە کەتە ناو ماستەر پلان سەرکاریز کە گوندێک و پێیان دەگۆ قەتەوی مامزاوە بە هەردووچیان دوو مختاریان هەبوو 350-400 خانی بوو ئێستا 14000 خانووە 14000 خانووە و کەوتووەتە شوێنێکی برێن باشووری هەولێر کە هەموو پرۆژەکانی ئاوی ئیفرازی لێ دوورە نەمانتانی ئاوی بدەن ئەو گەڕەکە شێواش گەورە دەبی ڕۆژ لە ڕۆژ گەورە دەبیتن کە گەورە دەبیتن بۆ واقەحال تو دەبی پرۆژەی ئاوی ئیفرازی ناگەویتێ واقەحالی خەلک لێ دروست بوو خەلک لێ دەژیتن ناچارە وەکو برێن لە شوێنی مۆلدی ئاهلیەکان بۆ چارەسەرکردنیش کێشەیەکی ئانی ناچارین دەبی بیرێک لێ بدەن کە بەخواستی ئێمە نیە خواستی ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوی هەولێرە کە پرۆژەی ئاوی ئیفراز ئەو ساڵە ئەو گەڕەکانی کە ئاماژەم پێکرد کە چەند ساڵە ئاویان نەبوو لەتەواوکردنی پرۆژەی ئاوی ئیفرازی سێوان ئاویان بۆ چوو بەدەنە ئەمە ڕاستە خەتی ئاو ڕاپێشی ئەگەر ئاود نەبی چی لێ دەکەی دەیک خاطر ڕاکێشە دەبی ئاوشی تیزیێ بکەی ئەزای ئەگەر ڕوخسەتەشی بدەی لەبەر ئەوە ئەمە وەکو بەڕێوەبەرایەتی ئاوی هەر وەزارەتی شارەوانی بەعام پلانی مستەقبەلی ئێمە دروستکردنی پرۆژەی استراتیژی گەورەترە باش دوای دێنە سەر ئەو پرۆژە خۆشەویستان ناوبڕێکی کورد وەردەگرم و دواتر بەردەوام دەبین لەسەر پێشکەشکردنی بەرنامەی میوانی دلێر میوانی دلێر بە سپۆنسەری گروپی کۆمپانیەکانی ڕەسەن و گروپی کۆمپانیەکانی فواد مامەند بەردەوام دەبێت دووبارە سڵاو خۆشەویستان دیارە ئێمە هەر لەو پرسیە کاحسن دەبێنمەوە پێشەوەی بێمە سەر ئەوەی کە قسەیەکی و زۆر تاکیدی لەسەرەکەنەوە بۆ دوو مانگ جارێکیەوە عەددا دەچێت و پێوەری کارەبا دەخوێنێتەوە کە ئەمەش وەکوڵێ قسەی خەڵکە و لە هەمان کاتە ئەو لیژنەی زیادە ڕۆیانەی کە جەنابەت باسی دەکەی هاوڵاتی چی بکە یعنی هاوڵاتی لەگەڵمانەیە چۆن تەعامول کە چۆن بگاتە ئەمانە کە حاڵەتێکی وا دەبینێ ڕەنگە بۆ ئەو قرز بێت بەدراوسێکی بڵێ کاکە تۆ تەجاوزت کردووە تۆ زیادە ڕووی کردووە ئەمە ئەرکی لیژنەکانە یعنی جۆرێک لە تەعامول هەیە لە بینی خەڵک و ئەو لیژنانە خۆی ئێمە سەرەتا داوامان لە هەڵاتیان دەستکەوتووە لەم لیژنانە وەکو دەڵێن زۆر جار دەڵێن کاتێک کە لیژنەکە دەڕوات وەزعی کارەبا لەو گەڕەکەیان وەزعی کارەبای عام تا حەدێک باشە ئێمە ڕاستە خۆی مەسلەی باشبوونی وەزعی کارەبا بەو کتوپڕیە ڕەنگە دروست نەبی بەس ڕەنگە هۆکارەکەی بابەتەش کێ بە ڕەنگە لەو کات ڕەنگە هاوڵاتی نیزان بەڵام زۆر جار گومان لێ بووە کە دەڵێن لەوەتەی ئەم لیژنانە دەست بەکار بوون لیژنەی تەجاوزاتی کارەبا و کارەبا ئەو کارەبانەی کە لەم لاولولا بە شێوازێکی نایاسایی ڕاکێشرا ئێمە ئەتوانین مەسەلەن گەڕەکیشی پێ ڕووناکەینەوە ئەمانە کراوە یان تەنها بەخۆی ئێمە ئەگەر بمبوری دوو بابەت هەیە یەکێکیان زێدەڕۆیی لە بەکارهێنانی کارەبا یەکێکیان سەرپێچی لەسەر تۆڕەکانی کارەبا سەرپێچی ئەوانە بوو کە من وەسفم کرد لەوەی کە بەبێ پێوەر کارەبا ڕاکشایان بە تاکید هەردووچان هۆکارن ئەگەر ئێمە بە دروستی مامەڵە لەگەر ئەو دوو بابەتتا بکرێت ئەوانە وا دەکەن کارەبا دروست بەکار بێ کە دروست بەکار هات ئێدی وا دەکا کاتەکانی هەبوونی کارەبا لای هاوڵاتی زیاد ببی و هەروەها ئەو پسرپسرەی لە کارەبادا کە زۆر جە لای هاوڵاتی ڕوودەدات ئەو پسرپسرە ژەنگەنەمێنێ مەسەلەن دوێنێ گەڕەکێک تەلەفۆنی لە 92 تەلەفۆنێک بۆ من هاتووە دەڵێ لە ماوەی دە دەقەیە ئەم کارەبا دێت دەڕوات دێت دەڕوات کە پەیوەندیمان پێوە کردوون تومانە کاکە ئەم حاڵەتە چییە دێت و دەڕوات وەڵا لۆدێکی زۆرتان لەسرە ئەخەینا لۆدمان لەسرە کاکە بەس تەلەڤیزۆنمان سوودا سەلاجەمان سوودا ئەم حاڵەتانە هەیە کاکە بەڵێ ئەو حاڵەتانە هەیە ئەوەی کە جەنابەت باسی دەکەی سیستەمەکەی سیستەمی ئەندەر فریکوێنسی پێدەگوترێت لەسەر بەشێک لە فیدەرەکان دادەنرێت هەر فیدەرێکیان بەهۆی ئەو سیستەمەوە بگاتە 25 جار بکەوێتن فەسڵ بکا کارەبایەکە ئەوە تەحویل دەکرێت لەسەر فیدەرە چیتکە هۆکاری ئەو سیستەمەش ئیشکردنی ئەو سیستەمەش لۆ ئەوە ئەو داندرایە لۆ ئەوەی کە کوژانەوەی گشتی لە تۆڕەکانی کارەبادا ڕوندا چونکە ئەگەر کوژانەوەی گشتی ڕوبدات ڕەنگە زیاتر لە 20 کاتژمێر هاوڵاتیان بێ کارەبا ببن ئەو سیستەمە لە چ کاتێکدا کارا دەبی و ئیش دەکاتن یان وا دەکە ئەو فیدرانە کە فەسڵ بکەن لەو کاتانەی کە تۆڕی کارەبا باری زۆر قرز دەبی سیستەم ناجێژیر دەبیت لەرەلەری سیستەمی کارەبا دێتە خوارەوە ئەوە وا دەکات کە ئەو فیدرانە فەسڵ ببن هۆکارەکە گوتم دووبارە دەگەڕێتەوە لۆ بارقورسی لەسەر تۆڕەکانی کارەبا بگەڕێینەوە سەر بابەتی دوو بابەتەکەی خۆمان یەکێکیان کە بابەتی سەرپێچی بووکو ئاماژەمان پێدا ئەوانەی کە
بێ پیاوەر کارەبایان ڕاکێشە یاخود لەژێر پیاوەرەوە کارەبایان ڕاکێشە ئێمە لە کاتی ئێستادا بە بەردەوامی لە سەرەتای ساڵی شوهرکار لەسەرەوە بابەتە کرایە. ئێستا زیاتر تیمەکانی ئێمە کاراتر کران لە بەڕێوەرایەتیەکانی دابەشکردنی کارەبا. هەر سەرپێچی کارێک بجێت بێگومان کارەبایەکەی دەبڕدرێتن، و هەروەها ئەو کێبڵێکی کارەبایەکەی پێڕاکێشە کێبڵەکەشی دەست بەسەردا دەجێتن و کارەبایەکەی لۆ ناگەڕێنرێتەوە تاوەکو سزای مادی نەداتن لەلایەك بە نسبەتی ماڵانەوە 3600 دینارە سینگل فەیس و تری فەیس، و هەروەها کرێی کارەبای دوو ساڵ لەمەوە پێشی بە ئامێرەکان لەسەر ئەژمار دەکرێت کە کرێیەکی زۆر دەکات لەسەر هاوڵاتی دەکەوێت. ئەو ئیجرائاتانەی لەگەڵدا دەکرێت ئینجا دەتوانرێت کارەبا برێتەوە بە هاوڵاتی لۆیە. داوا لە هاوڵاتیانی بەڕێز دەکەین ئەوانەی کە بەبێ پێوەر کارەبایان ڕاکێشە پەلە بکەن و سەردانی بەشەکانی فرۆشتنی وزە بکەن، کە لە هەموو قەزایەکاندا بەشی فرۆشتنی وزەمان هەیە. لە ناو شاری هەولێر سێ بەشی فرۆشتنی وزەمان هەیە. هاوڵاتیان دەتوانن بچن سەردانیان بکەن لۆ ئەوەی هاوبەشی کارەبا بکەن و پێوەر بەسن، و ئەوانەشی کە لەژێر پێوەرەوە کارەبایان ڕاکێشە پەلە بکەن لە لەوەی کە سەردانی فرۆشتنی وزەکان بکەن، لۆی ئەو سەرپێچیانە نێرن نەوەکو تووشی ئەو عەزیەت و ناخۆشی و دانی ئەو بڕەپارە زۆرە بکەن کە دێتە سەریان لە دوای ئەوەی کە لەلایەن تیمەکانی سەرپێچیەوە دەستگیر دەکرێن. چونکە وەکو گوتم لە ماوەی ڕابردوو بەردەوامی تیمەکانی ئێمە لە بەڕێوەرایەتیەکان کاری خۆیان کردیە، بەڵام ئێستا هەڵمەتەکان سوروپڕتر کرایەتنەوە. لەبەرەوە دووبارە داوا لە هاوڵاتیانی بەڕێز دەکەین کە سەردانی بەشەکانی فرۆشتنی بکەن. ڕەنگە هاوڵاتیان هەیە زاریوە هەیە سەردانمان دەکات، دەڵێت ئەوەی کە پێش من لەناو ئەو خانوو بۆ یاخود لەناو ئەو دوکانە یاخود لەو چێشخانەیە بۆ داوا لە هاوڵاتیانی بەڕێز دەکەین. هەر یەکە و پێوەرەکانی خۆیان ئەگەر خۆیان سەرپێچیان نەکردیە، خۆیان ئاگادار نین لە کردنی سەرپێچی، تەماشای پێوەرەکانیان بکەن. ئەوانەی کە پێوەریان هەیە من بەستمەوەیە بزانن ئایا دەستکاری پێوەرەکانیان کرا، جامی پێوەرەکانیان شکایەیان نا، یاخود مۆری پێوەرەکانیان کە لەسەرەوە لە خوارەوە یەکوم مۆرێکی لێدرایە لەوەی دەستکاری دەنەکرێت، یاخود لەژێر پێوەرەوە کێبڵێکی تایبەت ڕاکێشایە لۆ گیزەر و سپلیت و هیتەر، و ئەوانە بە زووترین کە سەردانی بەشەکانی فرۆشتنی وزە بکەن لۆ ئەوەی تووشی ئەو کێشە و گرفتە نەبن لە ئاکامی ئەوەی کە لەلایەن تیمەکانی ئێمەوە وەکو سەرپێچی کار دەستگیر دەکرێن. ئەو بە سەبات بە سەرپێچی کاران ئەم تیمانە دەچنە ماڵان و سێری دەکەن کارزن، یاخود ئەوانەی کە دەچن ئەوانەی کە با بڵێین دوو مانگ جارێک دەڕۆن ئەوانش ئەتوانن ئەمە تیمی تایبەت هەیە کە تیمی بڕینی سەرپێچیەکانیان پێدەگوترێتن. ئەو تیمانە سەردانی ئەو جێگایان دەکەن کە گومانیان لێ دەکرێت، ئەوانەی کە گومانیان لێ دەکرێت چێن لۆ نمونە لەگەڕێکێکی ڕەنگە توانای مادیان باش بێت، ئەگەر بێت و لە دوو مانگ جارێک کە دەورەی خوێندنەوەی کارەبامان ئێمە وایە، تێوەری کارەبامان وایە، ئەگەر لۆ نمونە لە گەڕەکێکی دەوڵەمەند نشیندا هاوڵاتیەک بە دوو مانگ 20,000 دیناری لۆ بێتەوە، ئەوە دەکەوێتە لیستی گومان لێکراوان و تیمەکانی ئێمە سەردانیان دەکەن. یاخود ئەگە جاری وهەیە هەواڵدەر هەواڵ دەداتە بەشەکانی فرۆشتنیانی وزەمان و تیمەکانیان لۆ دەنێرن، و جاری واشەیە گەڕەکی واهەیە کە لەبەر ئەوەی کە زانیاری بەدەست تیمەکانی ئێمە دەگاتن کە سەرپێچی زۆری تدایە، تیمەکانی ئێمە ڕەنگە ئەو گەڕەکە هەمووی دەپشکنن. هەر هاوبەشێکی کارەبا کە بەبێ پێوەر یاخود ئەو سەرپێچیانی ئەنجام دابێت دەژیر دەکرێت و کارەبایەکە لێ دەبڕێتن، و هەروەها کێبڵەکەی لێ دەکرێتەوە و دەست بەسەردا دەژیرێت، و تووشی ئەو سزایانە دەبێت کە ئاماژەم پێداجگە لەوەی کە ڕەنگە ماوەیەک بێ کارەبا دەبێت ئەو هاوڵاتیە. بابەتی دووەمیان بابەتی زێدەڕۆیەکان بوو لەوەی کە باسم کرد، دروست بەکارهێنانی سپلیت لەوەی کە پلەی گەرمیەکەی لەسەر 16-17 دادنێت، پلەی گەرمی حەوانەوەی مرۆڤ ڕەنگە 25 و 26 و ئەوانە بێت، دەکرێت هاوڵاتی پلەی گەرمی سپلیتەکە لەسەر 25 و 26 دابنێت. گرنگ ئەوەیە کە تۆ هەست بە گەرمی نەکەی لەو جێگایی کە کاری تداکە، یاخود لەو جێگایی کە تێیدا دەحەوێ، یاخود لە کاتی نووستندا، یاخود لە ماڵەوەدای نەوەکو وەکو ئەوی کە باسم کرد سەرمات بێ و ڕەنگە تووشی نەخۆشیش بی لە ئاکامیەوەدا، یاخود کاتێکە ژوورەکەی بەجێ دێلی سەرجەم ئامێرەکانی بکوژێنێتەوە، چونکە پێویستی پێیان نەماجا سپلیتە یاخود فێنکەرەوەیە یاخود پانکەیە یاخود گلۆپە، هەر یەک لەو ئامێرانیە دەکرێت بیان کوژێنێتەوە لۆ ئەوەی ئەو کارەبا بە فیڕۆ نەچێت، چونکە لە ئەنجامی ئەو خەرجکردنی ئەو کارەبا زۆرەدا کە دەبێت کری کارەباکەشی بدا ئەو هاوڵاتیە لەلایە هیچ کەسەوە دەبێتە هۆی ئەوەی کە کاتەکانی هەبوونی کارەبامان کەم بێتەوە، کارەباش بە شێوەیەکی پسرپسر بگاتە هاوڵاتی، وەکو ئەوەی کە لە زۆر جێگادا ڕەنگە ئێستا دەرچ پێ دەکرێت. ئەوەی کە جەناب پێدا باس کرد یەکێکە لەو نمونانەی کە ڕوویاندا ڕوودەدەن لە ئەنجامی ئەو بارزۆریە کە لەسەر تۆڕەکانی کارەبادا ڕوودەدەن هەن.
سبارت با او پرسیاری اورژاند خوێندنەوەی پیاوەری کارەبا بەپێی ئەو توانایانی کە لە بەردەستی ئێمەدایە ئێمە نەمانتوانیە خوێندنەوەی پیاوەری کارەبا بکەینە مانگی جارێک هەرچەند لە هەوڵەکانمان بەردەوامە لەبەر ئەوەی ئێمە چەند ساڵەوەیە ئێمە لە ساڵی 2006ەوە سیستەمی خوێندنەوەی پیاوەری وەرگرتنی کرێی کارەبا ئەکتیڤ کرا لە پێش ئەو بەروارە دەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر فەرامۆش کرا بۆ ئەو سیستەمە لەو کات کە دەستمان پێکرد ئێمە لە هەشت مانگ جارێک دەمانتوانی پیاوەری ماڵان و هاوبەشانی کارەبا بخوێنینەوە و پسوڵەیان لۆ بنێرین دوای هێواشێواش تواناکان کاریان لەسەر کرا تواناکان زیاد کرا کە دەڵی تواناکان بێگومان کۆمەڵێک شت دەگرێتەوە یەک لەوانە زیادکردنی توانای مرۆری ئەو ژمێرکارانەی کە دەچن لە پیاوەر دەخوێننەوە کرێی کارەبا کۆ دەکەنەوە لەلایەن هاوڵاتیانەوە هێواشێواش کرا بە شەش مانگ دوای کرا بە چوار مانگ تا ئێستا توانیمان بیکەینە دو مانگ بێگومان لۆ ئەوەی کە بیکەینە مانجی جارێک ئێمە پێویستمان وەیەکە ئەو ژمارە ژمێرکاری کە هەمانەکە کە دەچێت دەخوێنێتەوە و کری کارەباش لە هاوڵاتیان وەردەگرێت پێویست دەکات دوو بەرامبەر بکرێتەوە هەمووشمان دەزانین لە کاتی ئێستادا دامەزراندن ڕاگیرە بە هەردوو جۆرەکەیەوە بە شێوەی کاتی کە گرێبەستە و هەروەها بە شێوەی هەمیشەی ئەوە یەکێک لە هۆکارەکانە جگە لە چەند هۆکاری دیکەش هەیە کە ڕەنگە ئامێر و کەلوپەلی کۆمپیوتەر و ئەوانەشمان ڕەنگە پێویست دەبێت کرێی مۆلی دەکەن تو ئەگەر بەراوردی کە بە مۆلدە مۆلدە ڕەنگە ئەو هاوبەشانی کە هەیت ڕەنگە سەد هاوبەشی یەک مانگ لە بەردەستە بەڵێ وەکو ئاماژەم پێدا ئێمە لای ئێمەدا ژمێرکار لە کاتی ئێستادا بە کە دوو مانگ جارێکە نزیکەی 1200 تاوەکو 1400 هاوبەش دەتوانێت سەردام بکات بخوێنێتەوە کارەباکە زیاد ناکە وەکو باسی دەکەنەوەن تەساعودیە لەبەرەوەی کە ئەم لەم دوو مانگەکە چێ ئەو نرخە بەرزەبێتەوە حقیقەت ئەوە حەز دەکەم زیاتر ڕۆنی بکەمەوە ئەو بابەتە ڕەنگە زۆر جار لە زیاکانی ڕاگەیاندندا یاخود لە تۆڕە کۆمەڵایەتیەکان ڕەنگە زۆر جار دەوروژێندرێ ئەو بابەتە من دەمەوێت هاوڵاتیان دڵنیا بکەمەوە لەوەی کە لە سنووری پارێزگای هەولێردا کە ئێمە بەرپرسایەتی لە ئەستۆی ئێمەیە من دەمەوێت هاوڵاتیان دڵنیا بکەمەوە دواکەوتنی خوێندنەوەی پیاوەری کارەبا و دابەشکردنی پسوڵەی کارەبا ئەگەر دوو مانگ جارێک بێت یاخود سێ مانگ یاخود پێنج مانگ هەرچەندی زیاتر بێت بە هیچ شێوەیە کاریگەری نابێت لەسەر ئەوەی کە نرخی یەکەی کارەبا لەسەر هاوڵاتی زیاد بکا ئەگەر زیاتر ڕوونی بکەینە لەبەرو سیستەمی کۆمپیوتەرەکەمان وا دانرایە کە هاوڵاتی تێدا بە هیچ شێوەیەک زەرەرمەند نەبێ تەنها زەرەرەکەی ڕەنگە ئەوە بێت ئەگەر بێت و مانجی جارێک پارەکەی بدا ڕەنگە پارەکەی نیوەی ئەو پارەیە کە ڕەنگە لە دوو مانگدا بیداتن ئەو کاڵ ڕەنگە دانی کرێیەکەی ڕەنگە ئاسانتر بێت ئەگەر ناوەکو زیادبوونی نرخەکەی بە هیچ شێوەیەک نرخەکەی زیاد ناکات بەڵکو لەو کاتانەی کە ئەو دەورەی ئێمە لۆ نمونە کە دوو مانگە ئەگە بکەوێتە ناو دوو وەرز کە یەکێکیان لۆ نمونە بەهار و هاوین بێ کە لە هاویندا کارەبا زیاتر خەرج دەبێت وەگەوەی کە لە بەهاردا لەو کاتانەدا ڕەنگە هاوڵاتی هەندێک زیاتر قازانج دەکات ئەگەر زیاتر نەکرد دوو مانگ جارێک لە کاتی ئێستادا ئێمە لە پارێزگای هەولێر لە بەرەوەرەتیەکانی دابەشکردنی کارەبادا دوو مانگ جارێک پیاوەری کارەبا دەخوێنرێتەوە لۆ زیاتر ڕوونکردنەوەی ئەو بابەتە ئێمە دوو پۆلی کارەبامان هەیە کە لەسەر سیستەمی بەرزبوونەوەی نرخەکان نرخی یەکەی کارەبا دانرای ئەویش ماڵان و بازرگانیە لۆ نمونە ئەگەر ماڵان بە نمونە وەربگرین سیستەمی نرخی یەکەی کارەبا لۆ پۆلی ماڵان بەو شێوازەیە ئەگەر بێت و لە مانجێکدا لە یەک یەکە تاوەکو 450 یەکە خەرج بکات لەسەر 15 دینار بۆی ئەژمار دەکرێت لەوە زیاتر هەتاوەکو 900 یەکە 450 دووەم لەسەر 20 دینار ئەژمار دەکرێت لەوە زیاتر هەتاوەکو 1500 یەکە کە دەکا 600 یەکە لە پاش 900ەکە ئەویان لەسەر 35 دینار و بەو شێوەیە بەرز دەبتەوە سیستەمی کۆمپیوتەری ئێمە وا دانرایە لۆ نمونە ئەگەر بێت و دوو مانگە ئەگەر دوو مانگ بخایەنێت وا دانرایە لە جیاتی ئەوەی کە قۆناغی یەکەم کە گوتمان 450 یەکە لەسەر 15 دینار ئەژمار دەکرێت بەڵام ئەگەر خوێندنەوەی پیاوەر دوو مانگ جارێک بێت لە جیاتی 450 یەکە 900 یەکە لەسەر 15 دینارەکە ئەژمار دەکرێت و قۆناغی دووەم کە گوتمان 450 یەکە لەسەر 20 دینار ئەژمار دەکرێت ئەگەر دوو مانگ بێت 900 یەکە لەسەر 20 دینارەکە ئەژمار دەکرێت 600 دووەم 600 سێم قۆناغی سێم کە 600 یەکەیە
اگر بیتو مانجی جارک بیت 600 یک لسر 35 دینار بلام اگر بیتو دو من جارک بیت 1200 یک لسر 35 دینار که اجمار دکل بوشی ویا و به همان شیوا اگر بیتو روزی شی جوازی هبیت نکتن هم بمان اگر لو نمونه منجکو دروش به یا خود دو منگو دروش به یا خود اگر جاری وهای رنگا به هوی اوی که هاوبشی کاربا لمال دانیا رنگ زیاتر لدو منگ ده خیانیت این که کجمرکار ده چیتن هاوبش لمال دانیا یا خود لجگای لدوکانکی دانیا نتوانی بخوینه تو جاری دو جار ده چیو لوینین نتوانی بخوینه تو لو حالتانش به همان شوا نرخی یکی کاربا یکی لسر زیاد نبی اگر بیتو لدو منگ که با دو منگو در روش یا با سی منگ یا سی منگو بیزد روش سی منگو پازد روش به هیچ شوا یک هاولاتی سیستمی کمپیتر یک وادند را هاولاتی ضرر من نبی وکو نرخی یکی کاربا بلان بگمان بابتی دومیان که باسم کرد اوی که هاوبشی کاربا لمال دانیه یا خو لشونی کار کرنکی دانیه اگر بیتو لدو خل زیاتر هاوبشی کاربا خوینوی پیورکی جمرکار نتوانی بخوینه توا اوه بپی رین مایکانی کاربا دبیت کاربای او هاول او هاوبشی کاربا ببرید لو الیرا و داولا سرجم هاولاتیان دکین اوانی که کاتی که جمرکار دچیت پیوره که هم بخوینه تو ازاد چماله یا خود بازگانی یا خود کشتوکالیه یا پیش سازی یا داوان لیه دکین بزوترین که سردانی بشکانی فروشنی وزب کن دکری پی وینه پیوره که هم بگرنو لوی هم ببن یا خود داوال جمرکار بسن داوال جمرکار بکن لوی لوی هم بخوینه تو و اگر اوش یعنی نتوانی بکن اما سایت یک منهی سایتی پسولا دوت کن پیدا گوتید دکری لرگای او سایت و به همان شیو وینه پیوره که هم بگرنو بینیرن لو او سایت کری کاربایی که هم لو اجمار دکری تنو لسر همان سایتی دتوانن پسولی پسولکانی خوان ببین نو دتوانن چاپی بکنن بین فروشنی اوزا لو کریکانی هم دن و به همان شیوا او هاولات یعنی که گلیان لو یک ایمان نمان توانیا منجی جارک پی ورکان بخین نو داوی کری کاربان لیب کن به همان شیوا دتوانن لو لرگای او سایت و وینه پی ورکان هم بگرنو بینیرن لو او سایت لو او کریکان لو اجمار دکیتو لسر سایت که دوباره دتوان بخین نو پسولکت ساب بکنو بچن سردانی بشی فروشنی وزب کن لو او کری کاربا یکان هم دن لو دوباره داوال هاولات یعنی دکن اوانی که لدو خل زیاتر جمرکار نیتوانی با لمال نبودن با هوی موجود نبودن ل شونی کار نکن ل جا پیش سازی هم بازرگانی یا خود هر یک لپو لکانی هاوبشانی کاربانا سردانی بشکانی فروشنی وزب کنو بوشی وی نهیل نوا لبر اوی بتأکیدی تی مکانی کاربا دعایی دچنو کاربا کن لید برنو توشی عزیت و نخوشی و بیا کاربا بون دکن لو ماوی تاوکو ازراعت کنن دکن که خارمان و خوباسم کرد بدوادات شونه کنی ایو با مولی دکان چیه مثلا هاولاتی که گلی و گازنده دکا دلیت کاربا منیه یا خود دلی ام مولی دیو که پیویس کاربا نادا یا خود دلی جواب من نادا نوا بی کاربا من دکن ایو منگانه روزانه هفتانه چه روز یک تانه کسردانی هم کنو با اوی بزنن ایا بدرست ام مولی دانه و که پیویس کرده کن یا خود اواتا جول حوالاتی هم دکنه یعنی ایو بدوادات چونه کن تن چونه با چی برپرسی مولی دکنن یعنی بله بدوادات چونه کن ماما لبا او مولی دانه بزوری که چشه هم زور دبیتن اوان از زیادت سردانی هم دکنه لکاتی پیویز اوی که بابلا این چشه شی بسیطه بابلا یک زر چشه یا دو زر اوان احتمال پیویز نکه اون در سردانی تو 1600 مولی ده که لسونی پاریز گاوری عدد چی کم نیه یعنی سردان کردن که اون در آسان بیتن بلا ما اون مولدانی وشی پیتم راگن اما آسانه یعنی بابلا این آسان که لو حولاتی کره لغی او پسولی که دستم مالا کن دو جماری تلفونی امه دندره زگه لجماری تلفونی خومشو که خلکانی زیادر پیوندی به دنهای پاریزگاه سو بدکن او پسولان خاون مولی کن دمانه مالا که پاری پیور دکن یعنی وک پسولی کاربای وک پسولی کاربای که دستم مالا جماری ایمش لسر وصله که دو جماری ایمش لسر وصله کن هی لوی آزاد کرد بله چون هر مولد نوی کرده وگیان هر مولد پیدا نک دبی او دفتری که پاری پیور دکن بینت لای نسخه شی لای ایمه بزدیم نیتون که پاری پیور دکن بابلین او بدایت که مولد که یا نوی دکری تو که مولدی سالان نوی دکری یا خود مولدی نوی دبی دفتر وصله کن درست بکاتن از مولد پیدا دری یا خود مولد که لونوی دکتور یک لو دفتران لایمه دمینه تو که وقت نمونه زین فعلا او جمعه ایمه لسره یعنی که توزعی ماران دکاتن او دو جمعه موجوده لسر وصله کن و جمعه ایمش هم خلق همون خلقان حولی دیزان ایتد لرگه او جمعه نو پیونی بیمه دکه لو چار ست جیرگوتی او مولدان باب باشه حکوب هستد که
دلير مثلا اگر ايو اجراءات كان لقل خان وليد كان اجراءات كان ايو تشيه اجراءات كان يما بريني غاز لسن مولي كان ببرين ببي سربيزي كان يعني حتى اذا او متبع ولا باريس جاي هولير بلا ببرين دوامه كده يعني محاوله ده كان استا اگر وضع المولدات هرواب منيتو يعني كز توقع ما ندك المولدات او عند بردوام بيتا اذا يعني اما وابا دانا باولين ل 2005 2006 يعني وقت صاراني رابدو كعدد ساعات ايش كدن كم دبو عند ايش بمولد كان نكرتن بس اگر اوها برو ناسارين يعني بابلين داوب كن كغرامي بارش لسه مولد كان دابرين كواني سر بيس ساوى د صلاه ايوني غرامي نخي دبي داوب صلاه وزاره الماليه مالي داوب بلام ابي يو داوب كن بلا دبي داوب كنت بلا بلا كواتم با توزق لا تي بيني كاني اوانيش باسكين خاول مولد كان يعني اگر اوانيش حق اخوانا بلن غازي بيوس فان نادني وبالفعل واه غازي بيوس فان نادني ايوا نخير همنيان لجنه تابتي غاز او شنو رجاي بوتان داناون ايوا بدلي اوان مثلا بون منا كتولي د برسيالي باش ام شنو تو او همي برميلو چوزانم تنكو تنكي چي زور دان راو بو توزك اهتمام بينادي دلن رگامن بينادن يعني ايوا دكري رگام بيبدن لروجينگ شو توز اهتمام بشونه كي فهم دانني مو پیدانی مولد بابلین او مولدانی که دادن درین همیان مولد یان پیدا دری که مولد پیدا دری بدایت که بابلین دیتن دوای دانانی مولد که دکر نسای دو دکر بو شاروانی شاروانی او پارت زوی که او پیوستیتی لبای دیاری دکر شوینا خزمت گزاری یا ملچی خلک یا شوینا بیدی او زوی که تحدید که لبای که دادن دری امش بابلین نقشه تایبیت پیدا دین نقشه دوسکنی جوره که بابلین استال سارک دبیتن زگل دوسکنی جوره که همون خوان مولد کان که تازه دادنین اگر درک نمیدی سیاز شیده در آپشتی مولده که دوری مترک ل غرفه مولده که درست که با بابل نیو متر زیادتر لسر جوری مولده که بلوی هم دیکوراتی مولده که بشارد تو هم دنجی کم تکاتلو او مالانه کل تازه دوری باشه من پسیار کم کرد ولامی اوم دست دکوت بد وادات چون کانی ایو بو لای مولده کان مثلا مولده وای مس دوکالا جیزوره که باشه مولده وای وکو پیویز قوتی و اینا دوام مولیده که کون نتوانه وکو پیویز نیش که امانه ایو وکو لیجنه سردانی انا کن یعنی پیان دلن ام مولیده ده به تازه بکریت و همیش سردانی دکریتن بابلین که اوی چشه ولتی هی سردانی بزنین سببی دابزینی ولتی که چیه آیا سبب که دوریه یا خود چشه که کبلکانی مولیده که یا لمولیده که یا خود اوی که دو کل ده که بابلین لکل لین حولاتی انا واگه داده کنیم بابلین سردانی دکریتن ده بی بزرگترین کاد طبعا اولی یعنی چشه لپمپ و نوزدی مولیده که یعنی بابلین محرکش مولیده که ده بی چاره سریب کاتن اگر نه اجراءاتی دارن مثلا اوانی که دلن زور زار زخت بان لدکن یعنی توانای مولیده کهین او کتایی پیاتوا مثلا بونمونه لو انده زیاتر کاربا قدرتی کاربا دانی نماوا بلا هم فشاری که زور من لسر و مالی که زیاتر دوای کاربا دکن بو اوانه چی دکن یعنی اوانه حتا توانی چند امپیر اک بابلین زیاد جبی دن به حدودی او بیسی امپیر اک بابلین پنزه امپیر اک لسر باری مولیده که دتوانی بیده که امکانیتی هیا بلا هم که تیه پری اما ری پیدن مولیده تر دابنی لو گرخه اگر پیوز بکاتن یو کوبونو کرک دخن نگر انجمنی خان مولیده کن وانیه چن اما انجمن دل چن کسب کاتوا او انجمن او انا سیکسن هل بجرد راون لان مولیده کن و مولیده کن شاری هولی دو او انا همون سری مانگ لبو دانانی خشتو نرخو رین مایه کن لگه مدادن شل پاریزگی هولی یو اگر کوبونو بکن لگل سرجم خوان مولیده کن نخیر لگر او انجمن آنه مثلا ای بو درگاتان نکردو تو رنگ خوان مولیده کن قصی خوانه بی کشکانه خوان مولیده کن روزانه سردانی مدکن یعنی هر چیش رو جلو تنین لخوان سردانی مدکن لبو اگر چیش یعنی بتانی لبو انسار سر باشا که حسین دو پسیاری منه بی یسا خصو باس یک بلاو کرا و تو بتایی بتیر تو رکو ملایتی کن و باس خواست یکی زوری پیوندیان و منی شو کر الان علی اساس کاربا خشتی کاربا گورانی بسر دادشتی او سو اساسی و قصی یا خود اما خشتی کاربا لسرتای همون منگ کوا بپیش بینی کردن من بو برا کاربایی که بریارا بشی پارزگای هولیر بیو پی من بدریت اگر بیاد ویز گرفت یک ل ویز کانی بر همینانی کار بعد ل ل تور کانی کار بعد آرونه دن اما با جوری او پیش بینی کردن من لو برا کار بایی که پیم اند دادریت و هر واه پیش بینی کردن من لو
باری کارەبایە خودخواست لەسەر کارەبای لەو مانگەدا چەند دەبێت بەجۆری ئەوە خشتەیەک ڕادەگەین و کاری پێدەکرێت ئەگەر وەکو گوتم هیچ گرفتێک لە وێزگەکانی بەرهەمێنانی کارەبایان لە تۆڕەکانی کارەبادا ڕوونەدەن ئەو خشتەیە پێڕەو دەکرێت جێبەجێ دەکرێتن سەبارەت بە مانگی هەشت خشتەکەمان ئێمە لە سەرەتای مانگەوە ڕاگەیاندیە تاوەکو ئێستا توانرایە خشتەکە تا ڕادەیەک بەجۆری خۆی جێبەجێ بکرێت و تاوەکو ئێستاش بە هەمان شێوە ڕەنگە ئەو یەک دوو ڕۆژێ ڕابت تاوەکو ئێستا ڕەنگە دۆخی کارەبایەکە هەندێک دەتوانی بری بە تێگران نزیکەی 17 تا 18 کاتژمێر ڕەنگە کارەبا درابیتن لەو یەک دوو ڕۆژی ڕابردوودا و ئێستاش بە هەمان شێوەیە ئەگەر بێت هیچ گرفتێک لە تۆڕەکانی کارەبا و وێزگەکانی بەرهەمێنانی کارەبادا ڕوونەدەن بێگومان پێشبینی ئەوە دەکەین کە کەشوهەوا و یاخود پلەی گەرما ڕوودەدا بەزین بکات بێگومان خواستیش لەسەر کارەبا کەم دەبێتەوە ئەگەر بێت وەکو گوتم دووبارە دەکەمەوە ئەگەر گرفت لە وێزگەکانی بەرهەمێنانی کارەبادا ڕوونەدەن یان لە تۆڕەکانی کارەبادا بێگومان کاتەکانی هەبوونی کارەبا زیاد دەکەن باشە کاک مەسعودجان دەوا پرسیارم بۆ جەنابیشت ئێوە لە هەفتەی پێشوا جەناب دووتت ئێمە تێستێکمان لەسەر ئەو پیوەری ئاوە کردووە دیارە نسبەی نەجاحی زۆر باش بووە بەڵام لە هەمان کاتە قسەیەکیش بۆ من هاتەوە کە دەڵێن تێچووی ئەو پیوەرانە بۆ هاوڵاتیان زۆر دەکەوێ ئەمە تا چەند ڕاستە نەخێر تێچووەکەی زۆر ناکەوێ بەڕاستی ئەمە لەوگەر ئەوەی بەڕێزکە حوسێن ئاماژەی پێکرد پیوەری زیرەک تەبعاً پیوەری زیرەک کە دانرا بوو سۆفتوێرەکە هەم بۆ ئاو بوو هەم بۆ کارە باش بوو هەنی وا بوو بەڵام لەبەر ئەوەی ئێمە هەستمان کرد پیوەری زیرەک دوا دەکەوێت و توقعیش دەکەین ڕەنگە تا چەند ساڵ دیر دواکەوێتن لەبەر ئەوەی ئێمە جۆرە پیوەرێکمان هەڵبژارد یعنی تێچووەکەی ئەوەندە گران نەبێت چونکە ڕەنگە ئەگەر لەسەر تێچووی پیوەری زیرەک ئاو ئێمە کارمان کرد باە ئێستا با بڵێن خەکەی دیاریکراوە بۆ ماڵێک ڕەنگە ئەو وەختی تێچووی ئەو پیوەرە ئاوەی کە لەگەل سیستەمی سۆفتوێری کارەوا ڕەبدەکە زیاتر لە 120 دۆلار بوو لەو دەورەی بوو ئێستا ئەو پیوەرە ئێستا ئێمە دەیبەستینە ماڵان بە حەق دەستەوە بە هەمووی بەستانەوە نزیکەی 40,000 دینارە یعنی واتە 35-36 دۆلارە سعرێکی هەرزانە ئەو پیوەرەش ئێمە تێستمان کردووە طبعاً بين السر مرحلة بداية أو نزيكي إعلان كرا لسر توري إنترنت ولا سايت كان نزيكي 12 شركة بجداريان تي ذاكرت لو 12 شركة صار شركة عن ماوا صار شركة عن ماوا ببي أورين ماني كوزارة الشارواني إعلاني كتبوا لا زوركي ولا باركي ولا نوعية كي وتسند أو بريدة كات سند برينا كان نسبة غلطي سند لو بابتنا طبعاً لو تاري لیژنەیەک لە وەزارەتی شارەوانی بەڕێوەبەرایەتی ئاوی هەولێر و دووەم سلێمانی لەگەڵ وەزارەتی شارەوانی سەرداری ئەو کۆمپانیانەیان کرد کە ئەو چارت پیوەریان بۆ دەرچوو لە ئەنجامدا یەکێک چەند دەرنەچوو سێ ماوە ئەو سێمان وەکو وەزارەتی شارەوانی چەند سامپلێکمان لێ هەرگرت وەرگرت یعنی سامپلێشی وەکو بڵێ نەک ساحێب کۆمپانیا بمانداتێ نا هەندێکیان لە ئینتاز وەرگیرە هەندێکیان لە مەخزەن وەرگیرە هەندێکیان لەسەر خەتی ئینتازی وەرگیرە سامپلەکان نادرا بوو تاقیگەیەکی ئەڵمانی یعنی ئاگای لەو شتە نەبوو تەنها ئێمە ئاماژەمان پێکرد گوتمان ئەو سەعاتەمان بۆ چێککەنەوە ئەو پیوەرانەوە بۆ چێککەنەوە تەبعاً چێککراوە هەر سێکی خۆشبەختانە دەرچوو ئێستا ئەو سێ پیوەرەیە هەم سەعرەکەی کەمە چونکە بۆ ماوەی ڕەنگە هەتا ماکزیمم 8 ساڵی ئیش دەکاتن پاش ئەو وەختە یان دەبێ عیار بدرێتەوە یاخود ئەگەر ئەو بە خۆشبەختانە پیوەری زیرەک هاتەکایەوە ئەو وەختی شوێنی دەگرێتەوە هەتا 8 ساڵ یعنی بۆ ماوەی 8 ساڵ نرخەکەی دەوری لە دەوری 40,000 دیناری هەر سێ چیان نرخەکەی 40,000 دیناری واتە گران نییە تونەتی هاوڵاتی چۆن پارەکەی دەداتن طبعاً بە پێی ئەو ڕێنمایەکە ئێمە بەرزمان کردوەتەوە ئەو پێشنیارێکی بەرزمان کردەوە لە وەزارەتی شارەوانی بۆ وەزارەتی مالیە و ئەنجومەنی وەزیران چار مانگ هاوڵاتی عەفو دەکرێ لە کرێی دانی مانگانەی ئاو یعنی بەرامبەر ئەوە بەڵام بە مەرزێک لە 160 مەتر سێجا ئاوەکەی زیاتر سەرف نەکردبی یعنی بۆ ماوەی چەرما بۆ نمونە ئێستا کە ڕێنمایەکەم خوێندنەوە ئەمە دەستمان پێکرد بۆ نمونە بەیانیە تەماشا دەکەین بوویتە چار مانگ یان بوویتە 160 مەتر سێجا ئەگەر لە 160 مەتر سێجا ئاوەکەی زیاتر سەرف کردبی ئەوە لە سەری حسابە بەڵام هەتا 160 مەتر سێجا ئەو 160 دەبێتە خوێندنەوەی سفری یەکەم لە پاش ئەوە لە سەری حساب دەکرێ ئێمە وەکو ئاماژەم پێکرد نەچووینە سەر ئەوەی بارێکی قورس بێخینە سەر هەم هاوڵاتیان هەم سەرخۆمان پیوەرێکی وا بدۆزینەوە کە جێبەجێکردنی زەحمەت بی ئەو پیوەرە هاتیە پیوەرێکی میکانیشیە لە تێز دەرچووە هیچ کێشەی نییە ئیتر ئێستا ناو شاری هەولێر لە زۆربەی گەڕەکان ئێمە دەستمان پێکردووە لەو شوێنانەش کە دامان ناوە سوودمان لێبینیوە
یان بشوی چتر بارونی بکینوا حولاتی تر سودیانی ور سله چو دان راونو اسا بون منا لگر لزونی شی گور اسا من اماجه پیکوم نما بین زادی شقامی عنکا و تا زادی شورش لشیز متری تا بندار زیافه یعنی زونی چ یگزار گوریا ک گرکان شورش و حاکما و صلاح الدین و آری و چوستان خود گریتن بله تقریبا توابوا و سودش مالی ورگرتیا سود ما تولی ورگرتیا یعنی رنگ هاولاتیان رزم هیا هندی چنها اولا آوی چی زوریان بفیرود دا است او آو بفیرودان نماوا بلکل ناو شبکه زیادی کردوا است او آو اما بکار دیانی لشوینشتر يعني تو که خطکانی شاری هولیر هیلا سرچان پیک او بسترابون که اول شونه زیاد بله برداوم است اول شونه نج دست ما پیک رو اگر کام بو لگر چو روشن بیری دست ما پیک نزیکه دست توابونا لگر چی سیودو پار ام گر کانه لسر چه اساسه کل بجرد راون یا خود او تا زور آیان صرف کرد و بوی ام پیورانه ام بودن را و کو مرحله بدایی دوش لسر دوش دست ما پیک دو یک لحنتی گر دست ما پیک دو فعلا نسبی آیان زور زور باش بو آی هست ما دکرد آوی چی زور بفیروده چی باش لبون اوی اگر امان دامن یعنی نو چارتی وک من دانا او آوی که خلق بشیوی چی وکو بلین زور سرفیده کرد توانی ما لشوی جنشتر استفاده لیب کن او یک اگلا وکو بلین رین مایکانی اما بو هیدو اما بو لهنده گرگ هنده مال وکو زنابد آماجد پی کرد اوان آوی انده گوشتی بو های درزبونی باخته یعنی زیاد صرف کردن يعني وكو دليل تاني وي كولاندي تاني وقت ندى تو هو كي تبو خلق زيادي سرف دكت لبر اول لو شوينا نجد انا لهر دو شوينش كي استابون من استلبيان زي حصاروك او شوينا نمو كي ما قرفتي او ما بيها بو استا واتا صور دكين بجيري او داتا من بوت سطا هشتاي ولو اشتا بروجكا تاوانو بو لقرش بين زي حصاروك بردوامين بس سطا هشتاي خلق استا اي بودتي يعني خلق سودي لبيني وا لو قراكي كباس ممكن لقراشي تويستان واريو او قراكانا اوي شي زور سرف دبو است توانی من او بچرینه و بدن بابونونا لگرشی نوروز بگرشی کریکاران آن سودی لیورد بگیریم که وقت لوشیون هنر من هر بچارد آوانی چی شی آویان هبو هندیشیان سودمانی هبو و هندیشیان آویان زور صرف دکرد آویان زور صرف کرد تانی من بشکل او قرب دینه و بو آوشیون هنر بنیرین که چی شی بی آویان هر زور سپاس من کاتم نما جاری کتر سپاس و پیزانینم اما من دون نبین لگل ایوا براسی پیمان خوش بردوان بین لسرم پرسانه چکا امان خمی خلکن داوکاری خلکن تمنا ندکم ایوش سرکو توبن لیشو کار کانتانا اما کو تلویزیون سپاس تانا کین که ماوی چند هفته که بردوان بین لگل ایما میوانن سپاس جنابیش تکین که قرمان یوای سرکو توتن بو خوازین جاری کتر بخیر بین خوشویستان تا دیدارو بگیشنوا خواتن لگل یوای سرکو توتن بو امولی آگا وطمانه بین ندیلر با سپانسری گروپی کمپانیکانی رسانو گروپی کمپانیکانی فواد مامند پیشکش کرده.